خودایە ڕێگەم بدە. بەختیار شارەزووری. خودایە ڕێگەم بدە بگەڕێمەوە بۆ لای تۆ، بمبەرەوە یەکەم ڕێگە، یەکەم ڕوانین کە من هاتم هەڵم کرد بەم ڕێگایەدا هاتم، من لەو سەرەوە هەڵم کرد لە بەردەم دووڕیانەکەدا. خودایە بمبورە، نەمەزانی ئەم ڕێگایە دەمباتەوە بەردەم ئەوەش کەوتانەی پڕن لە تارمایی، پڕن لە دایناسۆر، پڕن لە ئێسقان، لە گورجی نووستوو. من لەبری ئەوەی ڕێگای چوونەوە سەر باخچە هەڵبژێرم، ڕێگای چوونەوە سەر خوێنم هەڵبژارد. من گوناهبارم خودایە، لەسەرە مەشکەوتەی موساوە هاتووم بتبینم و لێم ببووری. من پڕم لە گوناه، ئەو گوناهانەی کە سەرکردەکانەی زانن و بێباکانە دەیکەن، ئەو گوناهانەی ژەنەراڵەکان وەک ڕاستیەک دەیبینن، ئەو گوناهانەی کە ڕاوچیەکان شانازی پێوە دەکەن، ئەو گوناهانەی کە کەشتیوانەکان پێی دەپەڕنەوە. خودایە لە گوناهم خۆش ببە، لە نێوان تۆ و شەیتاندا چەند مرۆڤێکی گەمژە بووم. هەڵی من لە سەرەتای دوڕیانەکەەوە دەستی پێکرد. دەمەوێ بگەڕێمەوە، دەمەوێ جەنگ لە زەویەوە فڕێ بدەمە خوارێ، دەمەوێ فرمێسک بکەمە پێکەنین و بەسەر باخچەکاندا بیبارێنم، دەمەوێ شەپۆلی دەریاکان ببەخشمە ئاسمان، دەمەوێ ڕوود بوونەوە ببەخشمە مەمکی خاک. خودای لێم ببوورە، دەمەوێ بگەڕێمەوە، دەمەوێ بگەڕێمەوە بۆ ئەو کاتانەی تۆم لەسەر سەرپۆشە سپیەکەی دایکما بینی، بۆ ئەو کاتانەی تۆم لە ڕیشی سپی باوکما بینی، لە شەرمی خوشکەکانم و برایەتی براکانما بینی. دەمەوێ بگەڕێمەوە بۆ بینینی یەکەم چڵە ڕێحانە و یەکەم گوڵ و یەکەم پەلکە زێڕینە، بۆ ئەو کاتانەی تۆم لە ئاوی کانیدا دەبینی، ئەو کاتانەی لەسەر گەڵایەکدا دەنیشتیت و تەفسیری ژیانت بۆ کردم کە لەسەر گوێسوانەکەماندا ئەنیشتیت و فڕینت ئەبەخشیە مەلەکان، بە فڵچەیەکەوە ڕەنگی باڵی پەپولە دەکرد، کەڵەشێرەکانە تەوقی دەکرد بۆ بانگی بەیانی. خودای بەبیرم دێ کە لاولاوت فێرە کرد تون باوەش بە بەرامبەرەکەیدا بکا و گوڵی پێ ببەخشێ، ناز نازت ئاشنا ئەکرد بە خۆری بەیانیان. من بە هەڵە هاتم، خودایە من دۆزەخی نەبووم، من لەوێ بووم کە تۆ ئەدوت چنگێ خۆڵ بەسە بۆ ناسینی من، ڕەنگی گوڵ بەسە بۆ جوانی من، فرینی کەنەسەمەکان بەسە بۆ میهرەبانی من. تۆم دەبینی بە گۆچانێکە و ڕەنگەکانی سروشتت بەسەرە کردەوە، تۆم دەبینی لەسەر بەرماڵەکەی نەنکەم، تۆم دەبینی لای دایکم چایەکی دیژ لەمە دەخوارد، تۆم دەبینی باخچەکانت لە کۆترەکان مارە کرد، دەبینیت تامی میوەکانت جا کردەوە و هەریەشی ڕەنگێک دەدانێ. خودای من هەڵە بووم، دەبوو من گەڵایدا جەلاسێ بوومایە، یا من قرژاڵێکی ناوکانیەک بوومایە، یا من دەنگی چەمێک بوومایە. بە هەڵە هاتم، بە هەڵە. خودایە ئەمەوێت بگەڕێمەوە، لێرە پێمەڵێن تۆ ئادەمت فریودا تا سێوەکە بخوا، لێرە پێمەڵێن دار عەساکەی موسا بشکێنە، لێرە پێمەڵێن بزماری خاچەکەی عیسا بپەرستە، لێرە پێمەڵێن دەم و چاوت بە ئاوەکەی فیرعەون بشۆ، لێرە پێمەڵێن کراسە خوێناوێکی عوسمان لەبەر بکە. هەرکە گەیشتمە ئێرە خەنجەری سەرپشتی عەلیان دامێ و کردمیانە پاسەوانی بیرەکەی یوسف. خودایە چی شەیتان بازاڕێکە ئێرە، خوێنی منیان دەرخواردی مەڕەکانی ئیبراهیمدا، ئیسماعیلەکان بە بەرچاومانەوە سەرە بڕن، لە ژێر سێبەری شمشێردا دەیان خەواندم. شوێنێک نەبوو بۆ ژیان، شوێنێک نەبوو بۆ جوانی،
ئێرە پڕ بوو لە دەمامک. ئێ خودایە، خۆ من دایکم فێری کردم کە بۆ تۆ گەڕام بچمە ناو چاوی مناڵێ، لێرە مناڵ کوێرەکەن، بچمە پەنای سێوی بەهەشت، لێرە سێوەکان نەفرەتەکەن، بچمە ژێر درەختێک و لە ڕەنگی لاسک و گەڵا بڕوانم، لێرە درەخت دەسووتێنن، بچمە سەر شاخێک و قسە لەگەڵ بەرد بکەم، لێرە شاخ ئەتۆرێنن. خودایە من بە هەڵە هاتم، دەمەوێ بگەڕێمەوە، بچمەوە ئاتشگەکان، بچمەوە سەرچێوی توور، بچمە پەنای خاچێ، بچمە ناوەشکەوتی حەڕا، بچمە پەنای چرایەک و گوێ لە سمفۆنیای سروشت بگرم، دەمەوێ بێمەوە بۆ لای تۆ و دایکم. آخر تۆ دەدوت کە من ڕەنگی پەلکە زێڕینم کردبێ چی پێویستم بە جەنگ هەیە؟ خۆت دەدوت کە من ڕۆشتنم بەخشی بێتە با، باڵام بەخشی بێتە چنار و بۆنم بەخشی بێتە نێرگز، چ پێویستیم بە خوێنی سەر شمشێرەکان هەیە؟ من ئێوەم دروست کرد تا بەدەم مۆسیقاوە سەما بۆ یەکتر بکەن، جیهان پڕ بکەن لە ماچ، چ پێویستم بە ویلایەت هەیە؟ دەمەوێ بگەڕێمەوە بۆ لای دایکم، بۆ لای بانگی بەیانیان، بۆ سەرسەکۆی مزگەوتەکان. من بۆ لای تۆ هاتم و ئێرە خاڵیە لە تۆ، کە تۆ ئەو کچە دروست کرد منێکی خاڵی لە عەشق بوومە تارمایی. تۆ ئەو دروست کرد چاوی لە جنسی هەڵۆ و ملی لە جنسی ئاسک و دەنگی لە جنسی گمەی کۆتر. بەم درنگانە پێمەڵی بڕۆ عاشقی بە، دەمێ لە تۆ تێبگەم کەی من ویستومە لە ڕێگەی مەرگەوە بگەم بە تۆ. خودایە ڕێگەم بدە لەگەڵ ئەو کچەدا بگەڕێمەوە بۆ لای تۆ، بگەڕێمەوە بۆ لای مەمکی دایکم، بۆ لای حیکایەتی چراکان. خودایە من بە هەڵە هاتم کە هاتمەوە ڕووبارێک لە خوێن لەگەڵ خۆم ڕادەکێشم، دێمەوە بۆ لای گەنم، بۆ لای چۆلەکەکان، بۆ ئەوێ کە چۆلەکە و داهۆڵ پێکەوە تەکبیرەکەن. خۆ من لەسەر چێوی جوودی چاوەڕێی کەشتەکەی نۆحمە کرد، چی گوناهێکم هەبوو پڕت کردم لە خنکاندن. خۆ من کە سێوەکەی هەڵەبجەم پێبوو نەبوومە شەیتانی باخەکەی ئادەم، کە مەرجی ئەنفال هات نوێژمان بۆ ڕوخساری تۆ ئەکرد، کە کۆڕەو بوو لەگەڵ خۆمانە بەرماڵەکانمان لە کۆڵدا بوو. خودایە دەمەوێ بگەڕێمەوە کە هاتمەوە بمناسەوە، لە ناو تابوتێکدا دێمەوە وێنەی ئالانی لەسرە، کە دێمەوە بۆلات بە سواری کەشتەکەی نوحەوە دێمەوە کە پڕە لە ئێسک و پرووسکی ئەنفالەکان، کە دێمەوە هەڵەبجە لە ناو سەبەتەیەکدا بەسەرمەوەیە. خودایە من هەڵە بووم دەمەوێ بگەڕێمەوە بۆ لای تۆ، ئێرە پڕە لە جەنگ، پڕە لە شەیتان. هاتوو منی ڕەحمانی بکەیتەوە بە قوڕ، بمبەیتەوە بۆ سەرەتای شەوە سوورەکانی باوکو دایکم. خودایە بمکەرەوە بە قوڕ، بمکەرەوە بە ئاو.